بە تەوەری دووەم لەگەڵتان بەردەوامین کە باس لە کاریگەری سەرما لەسەر جەستەی تاک دەکەین بەپێی تەمەنە جۆربەجۆرەکان چارەسەریەکان کە بەستینەوە بە زانستی چینی چارەسەرەکان لای ئەوان چین گەر وەکو بەراوردکاریکیشی لێ بکەین لەگەڵ خۆمان دەبێگومان من گفتوگۆی زیاتری ئەم بابەتە دەکەم وردەکاری زیاتر بۆ ئێوە دەخەمە ڕوو ئەویش بە میوانداری دکتۆر ئامانج عەبدولکەریم کە مامۆستای زانکۆ پسپۆڕی زانستی چینی بەشێک ڕاستەخۆ لە ستۆدیۆ ئامادەیە بانی باش دکتۆریان سپاس بۆ ئامادەبوونت. بۆ ئەم بەرنامەیە. سپاس بۆ تۆش. ئەمەوێت سەرتا باس لە کاریگەری سەرما بکەینە سەر جەستەی تاکدا تا چەند کاریگەری لەسەر جەستەی تا کاریگەریەکان چی؟ زانستی چینی ڕوانگەی جیاوازە وەک لە زانستی سەردەم زانستی چینی زۆر کۆنە تر هەزارها ساڵە ئەوێ ڕاستی بێ ئەوان ئەوە کاتە کە ئەم بابەتانە باسکراوە وەکو ئەوە نەبووە بەسە وەکو باسکرین بڵێن ڤایرۆسە و میکرۆسکۆبە و میکرۆبێکە و چینێکە بەڵام وەکو شێوازی بە شێوازی کە باسکراوە کەوا وەکو چۆن بڵێم هەوایەکە یەتە لەشتەوە ئەو هەوایە یان سەرمای هەیە بۆ لەشت یان گەرمای هەیە بۆ لەشت تۆ لە هاوینیش هاتوانین تووشی پەتا بیت پەتای بەڵام ئەو گەرمایە نوعی لە گەرمیە لە زستانە سەرمایەتە ژوورەوە ڕتوبەتێتە ژوورەوە ڕتوبەت چیە ینی شێ ئینجا ئەو سەرمایە کە چێتە جەستەتەوە ئەگەر زوو فریای کەوی ئێتە دەرەوە ئەگەر زوو فریا نەکەوی ئەچێتە ناو قوڵاوی لەشتەوە کە چووە قوڵاوی لەشتەوە ئەو کاریگەری زۆرە بێت لە ژیانی ئەو کەسە مەسەن زۆر کەسێ لە ئێمە دایمە سەرمامە دایمە لەشم ساردە قاچم ساردە پەنجەکانی دەستم سەرما سەرما بەڵێ ئەوە سەرما لە لەشایەتی جاوە شێوازی زانستی چینی بە شێوازی کەسێری ناکە زانستی مۆدررنی خۆمان یان زانستی سەردەم بیر لەوە ناکاتەوە کە ئەمە وزەیە لەشە ئایا کەسە ساردە گەرمە جا بۆ مەسەری مناڵ و پیریش ئەسە لە مناڵە گەرمی زۆرترە وەک لە ساردی لە لەشە لە پیرە زیاتر ساردی لە لەشە زیاترە گەرما لە لەشە کەمترە یعنی گەرما کەمترە سەردەگرە خانمانیش هەمان کاتە لە کاتی سووری مانگانە لەشان سار دەبێتەوە چکێک دنیا خوێن و شتە چێتە دەرەوە دەبێ زۆر ئەگەیان لە خۆیان بە لە مەسەلەی سەرمایە کاریگەری ئەو سەرمایە چۆنە مەسەن تۆ کێرە ژوور بەتایبەت لەسەر ئەندام هەناویەکان و ئەندامەکانی جەستە بەگشتی کاریگەریەکان باس بکەیت. کاریگەری زۆرە چونکە کە دەست پێکا ئیتر کە وەکو چۆن هەوایە هەوا چۆن لە هەوای بینی تۆ لە زەویە هەواش لە لەشا عینەن کاریگەری هەیە لە چونکە زانستی چینی تۆ سەیرەکات وەکو پارچەیەکی لەم لەم سروشتە و لەم گردونە یعنی تۆ بەشێکی لەمە هەواکە چۆن تەسیرەکاتە سەر ئەو نەباتە و تەسیرەکات سەر لەشی تۆش عینەشت هەوا هەرە هەوایە کەواتە هەوا چیەکات هەوا چێتە لەشتەوە ئەچێ بۆ سەرەوە هەوا چکە سووکە چێتە سەرەوە لەبەرەوە کوێ گرێتەوە ئەم مەنتەقاناگرێتەوە دەموچاو ئەم ناوچەیەگرێتەوە خۆنا بەڵام پاش ماوەیە کە چوو لە شتۆ چێتە خوارەوە چێتە التهاباتی میزەڵان و ئەنا مەعیدە و گەدە و ئەنا ترەوە چێتە قوڵایەوە کە لەسەرەوە بێت چۆن دەست پێکە ئەگە سارد بێت ئەگە سارد بێت لوو دەگیرێ سەر دێشێ هەوایە چکە هەموو لەشت ئەگیرێ بێت و نییە مەسرەکان هەمووی گرژە بێت دەست سارد دەبێت وردە وردە دڵت تێکەڵیە وردە وردە میزەڵان التهابەکات بەم شێوازەیە بەڵێ فەرموو پرسیارەکەت دوای ئەوە چی باشە ئەگەر کاریگەریەکان یانی بەگشتی لە ئەندامە هەناویەکاندا بەگشتی تێبێت تۆ ئەمەژە بۆ کرد دایبەت لە لوت و گوێ و سەر و بەشێکیان بازەوە دەکەن چاوم قورسە بەڵام بەگشتی چی دەبێت لەسەر تاکەکە ئایا بەپێی تەمەنەکان گۆڕانکاری بەسەردا دێت بۆ منە منداڵێک بێت تەمەنێکی زۆری هەبێت ئەمان هەمووی گۆڕانکاریە هەموو یەک شێوازە چونکە ئەمە هەوایە و سەرمایە ئەگەر هەوا و گەرما بێ جیاوازە هەوای سەرما چییە بەتایبەت ئێمە باس لە سەرما بکەین ئێستا لە وەرزی زستانە لە سەرمایە لوت ئاوی پیایە لوت دەگیرێت ئەوە یەکێک لە کێشەکان قورگت تۆزێشێت تایەکی کەمت هەیە سنگت کۆکەت دروست دەبێت کۆکەیەکی بەڵام جەم چۆن فەرقیەکەی کەەوە لە لەشتا سەرمایە یان لە لەشتا گەرمایە گەرما چێتە لەشتەوە هەندێک جار ئەو سەرمایە پاش ماوەیە بێت گەرما لە لەشتا کە بەڵغەمەکەت ئەیبینیت سەوزە یان کە لەشت گەرمە بێت تاکی زۆر لێ بەڵام لە سەرماکە لەرزێکت لێ لەرزت لێ دایمە هەستەکەی ساردیە لوتت ئاوێکی ئاوێکی ئینی پیایە سپیە پیاتە خوارەوە ئەمە معنای سەرمایە لەشە جا لەم حاڵەتە چیەکەیت ئەبێ بزانیت چی ئەخۆیت و جیاوازە وەک لەوەی کە تۆ لەشت تات هەیە تات هەبێت جیاوازە وەک لەوەی کە تان نەبێت مەسەن ئەو بەڵغەمەی کە هەتە سەوزە یان سپیە ئەگە سپی و معنای سەرمایە ئەگە سەوز و معنای گەرمایە لە لەشتایە کەواتە خواردنەکان بەپێی ئەو هینە ئەگۆڕێ. تۆ چۆن بەراوردێکت تا پێویست باشە دەکرێت لە وەڵامەکەدا باسێک لە خواردنەکانیشمان بۆ بکەی شتێکی زۆر باو هەیە بۆ منار تاکێکە سەرمای دەبێت ئەڵێن شیر و هەنگوین بخۆرەوە باشە بی یاخود پیاز لە نێو هەنگویندا بڵێم لە نێو شیردا بیکوڵێن و بیخۆرەوە باشە بی باسێک لەمانەش زانستی زەردەمیش هەر خۆی ئێستا زانستی زەردەم خەریکە ئێستا دراسەتەکان لەسەر ئەوە ڕۆکەوە شیر و پەنیر و ماست و شیرەمەنی ئەوانە زۆر خراپە بۆ ئینسان لە کاتی سەرماشە لە هەموو بۆم و کەسێک بێ ڕاستی بێ بەجگە لە مناڵی ساوا و جیاوازە بەڵام شیر بەگشتی بەڵغەم زیاکات و زیاتر خراپتر دەکات لەشت تێگەت لەبەرەوە شیر هەر شتێکی باش نییە لە کاتی سەرمابوونە بە هیچ شێوەیە لەگەڵ ئەوانیم من نەک من وەکو زانستی چینی لەگەڵ ئەوانەیە کە تۆ شیر بخۆیتەوە بەڵام کە سەرما بوو لەش ئاوێکی پێ هاتەوە تۆ هەستەکرد لەش ساردە لەش سەر سەر بووە ئەبێ دەست پێ بکەی خێرا ئەو سەرمایە لەشە دەرکەیت چۆن دەریکەیت تا زووە بێ دەریکەی بۆ ئەوەی دەچێتە قوڵایە لەشتەوە ئەبێ دەریکەی بۆ ئەوەی عرق بکەیتەوە چۆن ئەبێ مەسەن بۆ نمونە لە چین لە کۆریا لە یابان لە وڵاتی سەر ئەوروپاش زۆر بۆ بە باو زەنجەویل زەنجەبیل ئێمە زۆر زۆر کاریگەرە ئەوەی ڕاستی بێ شتێکی بەسیتە لە ماڵەوە توانین دروستیکەی هەر قاچە زەنجەبیل نەبیکە ناو ئاوەوە با بکوڵێ دە دەقەیە چارەکێ ئەتوانی بیخۆیتەوە لەشە گەرمەکات خۆت داپۆشی جلی گەرم لەبەرکەی کە عەرەقت کردەوە ئەو سەرمایە لەگەڵ چای تێکەڵی کە بیخوات هەر خۆی بەتەنیا بەتەنیا هیچی کەنا ئەتوانی بەڵام لە هند مەسەن لە هند چیەکەن تۆزێ ئاڵەتی ڕەشی تێکەن بۆی عرق بکەیتەوە کە عرق کردەوە ئەو سەرمایە ئەو بایە چێت دەرەوە لە لەشتە بۆ نمونە نابێت تۆ لەو کاتەیە شتی سارد بخۆیت نابێت لەو کاتەیە تۆ بێ ئاوی لیمۆ بخۆی ئاوی پرتەقاڵ بخۆی میوەی سارد بخۆی چکە لەش سارد سارد دەکاتەوە زۆر زۆر خراپە جا تۆ لەو کاتەیە ئەبێت چی بکەی بە هەوڵ بیت ئەو گەرمایە بچێت بکەیت دەرەوە عرەقی زۆر بکەیتەوە بۆی بچێت دەرەوە کە گەشتە مەرحەلەی ئەوەی بەڵغەمەکە سەوز بوو گەرما دروست بوو تا دروست بوو ئەو کاتە زەنجەبیل نابێت چکە گەرم دەکات ئەوە خراپتر دەکات ئەبێت چی بکەیت هەوڵ بیت شۆربای برنج شتی ئەو شتانەی کە هین دەکاتەوە نسکێنە و بابەتەکان سارد دەکاتەوە بەڵام نەک ئەو شتانەی کە گەرم دەکات بیخۆیت. واتە چۆن ئەو شتانەی کە سارد ئەکاتەوە بەس لە جۆری خواردنەکەی سەوزەکان، بوونە بەڵێ، مەسەلەن بۆ خواردنەوە گەرمەکان و خواردنە گەرمەکان زیاتر دەخۆن. مەسەلەن شۆربای برنج گەرمن ناکات زۆر مەسەلەن تۆ سەوزەکان بێنە سەوزە ئیتر لەک و لەکە و نازانم لە ئەم ئەم تەماتە ئەم شتانە نییە بە کوڵاوی کەی خۆیت وەکو شۆربا لەشت هین ناکات ینی سارد دەکاتەوە بەڵام تۆ بێت ئێستا لەشە سار ساردە چیەکەیت شۆربای زۆر ێنی پڕێکی لە ئاڵەتی ڕەش زەنجەفیل سیر پیاز ئەمانە گەرمن گەرم دەکاتەوە ئەبێ شتانە بخۆی کە گەرمی کە جاوە مەوزوعێکی تۆزە قوڵە چکە لیستێک هی زۆر هەیە ئەم خواردنانی کە گەرمن ئەو خواردنانی کە ساردن جا لە زانستی چینیە هەموو کەسێک ئەیزانێ لەوێ وەکو چۆن زانیاری گشتیە هەموو کەس لە ماڵم لە ماڵەوەی زانێ هەموو نەنکێک هەموو دایکێک ئەیزانێ چ خواردنێک گەرم دەکات چ خواردنێ سارد دەکات بۆ نمونە لە ئێرانیش وایە من لە ئێران لەسەر ئەیبینی تۆ لە هاوینە مەسەن جاری وایە ماست دەخوا بەڵام تۆزێ ئاڵاتی ڕەشی پێوە کاڵا چکا ماستەکە ساردە من ئاڵە ڕەش ئاڵە ڕەش ڕەشەکە گەرم مەکە کوردی خۆمان هەر وا ئەیخۆین ماست. خۆی بنمونە بەڵام بە گشتی شیر و ماست و پەنیر لە کاتی سەرمابوونە باش نییە نابێ بخورێت. باش نییە. باشە بەپێی تەمەنەکان ئەمانە گۆڕانکاریان بەسەردا دەکرێت بە تایبەت باز لەوە دەکرێت کە زۆر ئەوانەی کە فشاری خوێنیان لەگەڵا نابێ زەنجەبیل بخۆن لی دوورکەنەوەی ئەمانە چی بکەن ئەوانەی تەمەنیان بەرەو لێرە ئەم سەروەیە. شتانە بیستم ڕاستە یانی تۆ گەر بە کەمیاتی زۆر بیخۆیت ڕاستە بەڵام تۆ گەر لەشت گەرم بێت لەشت زەختت بەرز بێ بە زانستی چینی تۆزە قوڵە بۆم مەسلەیە ئەو شتانی کە گەرم دەکات و زەختە بەرز دەکات ئەوان نایە بیخۆی ڕاستە بەڵام تۆ لە سەرمایە کە سەرما بووە ئەبێ بیخۆی بۆی عەرەق بکەیتەوە جا من عەلاقەی بەم مەسەلەیەوە هەر بە هیچ شێوەیەک نییە مەسەلەن تۆ بێی لە سەرمایە وەڵامە زەختم هەیە نابێ زەنجەفیل بخۆمەوە چای زەنجەفیل تۆ بە پارچەیەکی بچووکی خێتە ناو ئاوەوە لەشە گەرمەکاتەوە بە گشتی شتێکی زۆر باشە ئێستا ئەگە بڵێم نیوەی سەر عەرز بەم شتانە یان دارچین یان مێخەک یان ئاڵەتی ڕەش ئەمانە گەرم دەکات پیاز سیر ئەم نوع شۆربایانە لەشە گەرم بکات عراقی پێکاتەوە بەهەرحاڵ هەر ئەو ناڵێم ئەبێ بزانی ئایا لەش گەرمیان ساردە فەرقەکەی ئەوەیە. باش دکتۆر بابینە سەر بابەتێک یەکەم جێنێ تەوەرێکی تایبەتمان تەرخان کرد بە نەریتە کوردەواریەکان ئەو نەریت و کللتورانەی کە خۆمان وەکو هاوڵاتی کورد لە ڕابردوودا هەمان بۆ بەتایبەت لە پۆشینی جلی کوردی و پشتێن و جەمەدان و پوزەڵان و ئەم بابەتانە ئەمانش وەکو نەریتێکی کوردی بەکاریان هێنا بۆ خۆپاراستن یاخود بۆ گەرمکردنەوە لە سەرما. با بێینە سەر زانستی چینی چۆنە چی دەڵێ سەبارەت بە زانستی کاریگەری چینی زۆر بڕوای سەرما بەوەیە لەسەر جەستە؟ بەڵێ زۆر بڕوای بەوەیە کە جوگرافیا یان جێگاکە ئەو جێگایەی کە تیایا ژیت. هەر ئەو جێگایە ئەو شتانی کە ئەو نەباتانەی کە لە وڵاتە هەیە هەر ئەو شتانە بخۆی ئەو فەسڵی خۆی کە لە فەسڵەکەی خۆیەتی نەک بێی تۆ بێ ئێستا لەم فەسڵەیە بێ مۆزی جنوبی ئەمریکا بخۆیت کە لەشی سار سار دەکاتەوە یان بێ مانگۆ بخۆی کە لەشی سار بۆ نمونە ئەو شتانە کە لە وڵاتی شکەوە هاتووە جیاوازە کراوە بۆ فەسلی ئەو وڵاتانە مەسەن جنوبی ئەمریکا یان لە ئەفریقاوەیە کە هەیە بۆ تۆ تۆ بێ ئەو شتانەی کە وڵاتی خۆتا هەیە لەبەر ئەوە پرسیارەکە زۆر جوانە ئەو شتانەی کە دروست بووە هەزارەها ساڵە بەرانگەر بوونەوەی سروشتی ئەم وڵاتەیە مەسەن تۆ پشتێنی کوردی کە گورچیلەت گەرمەکە ئێمە لە زانستی چینیە ناوچەی پشت و منطقەی گورچیلە زۆر زۆر مهمە وەکو وزەیە وەکو پاتریەکە بۆ ئینسان تۆ بیپارێزی مەسەن قاچ ئەوێ بیپارێزی ئەو شتە گەرمانی کە لەبەر کراوە لە کوردەواریە بە تەئکید شتێکی باشە چونکە ئەمە هەڵقوڵاوە لەم ناوچەیەوە جوغرافی ئەم ناوچەیەوە لەبەرەوە ئەو خواردنانەی کە لێرەش هەیە مەسەن هەنارە یان ئەم خواردنانەی کە دروست دەبێت لەم کاتانە لە فەسلی خۆیان بیخۆ لە وڵاتی خۆتە نەک بێیت تۆ لە وڵاتیشکەوە بیهێنی وڵا ئەمەلەن باشە نە بۆ تۆ نابێ بۆ جستەی تۆ باش نییە بە تایبەتی لە زستانە تۆ ئەبێ مەنتقەی پشت زۆر گەرم بکەیت بۆیە پشتێنی کوردی من بەڕای من شتێکی زۆر باشە جامانەوە ئەم بابەتان بۆ گەرمکردنی سەر بەتاکید ئەم مەنتقەی سەر ناوەڕاستی سەر پێڵێن جی 20 بە ئینگلیزی ناوچەیەکی مهمە لە زانستی چینیە بۆ دەرزی ئاژنینە بۆ شتانێکی کرد ئەلێەوە هەوا چێتە ژوورەوە جا بەجار ئەم ناوچەیە لێرانەیان دوکنە عینەن شت پێڵێن جیبی 20 لێرانە کە هەوا چوە شور لێرانە عەزێت دەیا زۆر پێ گێش دەکات سەر دەیەشێنێ باش دکتۆر ئەگەر بۆم نە تاکێک سەرماکەی لە وەرزی بە تایبەت ساردەکان تا کاریگەری زۆری کردە سەری بۆم نە تووشی ئەم پەتا بوو یاخ پەتا وەرزیە بوو کاریگەریەکەی زۆر بوو لەسەری بۆم نە گەر خۆ بێت خۆی ئیهمال کە بۆ نە بەشێک بازەوە دەکەن ئەمە ڤایرۆسێکە دەبێت سوڕی خۆی تاوەکە هەفتەیە دە ڕۆژی پێچە و کاتە خۆی چاکە بێت یاخۆ سەردانی پزیشک ناکە ئەمە وا دەکات کاریگەریەکە قوڵتر ببێتەوە لەو تاکە. بەڵێ بەڵێ ئەمەش باسی ئەوم کرد ئاخر زانستی سەردەم و زانستی چینی فەرقەکەی ئەوەیە زانستی ئەمە شتێکی قسەیەکی باوە سەردەم نێوان بەڵێ بەڵێ هاوڵاتیان. لێرە تر نابێت تۆ بڕوا بە قسەی ئینکەی بێت دەبێت داتا بێت و بێ زانست بێت ئەمە شتی زانستی بێت زانستی چینی من عیش کە سەیرەکات ئەمە سەیر ناکە وەکوی وڵات دەورەی خۆی تەواوکە دەورەی خۆ چیە دەورەی ئەمە ئەمە لەش کە چۆن ناو قوڵاوی لەشتەوە ئەبێ دەریکەی دەگە دەری نەکەی لە عزێت دەیە بێتاقەت دەکا قوڵە بێتەوە ئەبێ بە گەرمایەکی بەقوە دە لەشتا بێتاقەت دەکات وە لێ تۆی دوو مانگ سێ مانگ هەر بەڵغەمی زەرد و سەوز فڕێدەی سێ تووشی قەبزی دەکات تووشی التهاباتی میزەڵان دەکات میز دەکات لەبەرەوە نابێ بێڵی بڕوات نابێ بێڵی قوڵ بێتەوە بێت چی بکەی خێرا بەرەنگاری بیتەوە دەریکەی درەوە لە شتە کەواتە وەکو وتم باسم کرد ئەو چایانەی گەرم دەکا ئەو شۆربایانەی کە گەرم دەکا بیخۆی عەرەق بکەیتەوە بۆی دەریکەی زوو. باشە ئەمە بەرگری کەسەکە دەورە بینێت بۆ منە کەسێک ئەڵێ ئەم کاریگەریە لەسەر مایە مدەکی کەمە کەسێک شڵێ من دوو مانگ سێ مانگ بەردەوامە بێ لەسەرم هەر خۆم وام جەستەم وایە ئەمە دەگەڕێتەوە بۆ بەرگری کەسەکە؟ بەڵێ بەڵێ هەر کەسە و شێوازی لەشی جیاوازە هەر کەسە و تایبەتمەندی خۆی هەیە بۆیە ئێمە لە زانستی چینیە بڕوامان بەوە نییە کە دەرمانێک بۆ هەموو کەسێک بێت بۆ هەمووش ملەتەکە بێت هەر کەسە و تایبەتمەندی خۆی هەیە بێ بزانی ئەو کەسە لە چ وەزعێکە لە چ حاڵەتێکە لە چ مەرحەلەیەکە لە چ phase ێکە بەپێی ئەو حاڵەتەی ئەو کەسەی کە تیایەتی ئەو ئاڕازانەی کە هەیەتی بەپێی ئەوە پێی ئەڵێ چی بخوات و چی نەخوا و چ دەرمانێکی ڕەوەکیی تێ و چۆن چارەسەریەکەیت ئێمە بە زانستی چینی بەزان بۆ نمونە تۆڵی دەورەی خۆی دەورەی خۆی چییە تۆ ئەمە لەشتە جا هەندێک کەس هەیە لەشی خۆی ساردە هەندێک کەس هەیە خۆی لەشی وەکو بەرگری لەشی بێهێزە پێڵێن وەی چی بە طب زانستی چینە وەی چی چییە ئەو تەبقەیە کە لە لەشی توایە ئەسوڕێتەوە وزەیە کە بەردەوام بە قوتە کە خوێنی زۆر بوو کە تۆ بە قوت بووی لە مناڵیەوە کە هێزت تیا بوو کە خواردنی باش بوو خەو و باش بوو کە وەرزشی کرد ئەو وەی چییە زیاکە لە لەشتا وەی چی چییە ئەو بەرگریەیە کە لە طبی سینە هەیە لە طبی سەردەما پێڵێن immunity یان ئەو لە خوێنایە بەڵام ئێمە لە زانستی چینە ئەو پێڵێن وزەیەکە لە دەرەوی لەشتا لە ناو لەشتایە لە پێستایە لە ژێ پێستایە کە ئەو گرێت وەکو دیوارێک وایە ئەو دیوارە ئەبێ ئاگال لێ بێت چۆن بە قوتێکی چۆن بەهێزەکەی خواردنەکان لە فەسلی خۆیان خۆیت لە کاتی خۆیان نانەخۆ زۆر ناخۆیت خواردنی شیر و پەنیر و ماست باش نییە زۆر گەنم و جۆ بۆ هەموو کەسێک نییە بۆ نمونە شەوان درەنگ نان بخۆیت شەوان درەنگ بنویت وەرزش نەکەیت وەرزشی ئەو کە وزە دەیاتێ ئەمانە زۆر کاریگەرن ئەبێ لە پاییزا خۆپارێزی لە هاوینە شێوازیکە خۆپارێزی لە زستانە ئەو جلانی کە لەبەرێکی جیاواز بێ بێ گەرم بێت ناوچەی مەتەقی گورچی لە شوێن زۆر گەرم بێ قاچ گەرم بێت ئینجا هەر کەسە و تایبەتمەندی خۆی هەیە لەشی ساردە زوو تەسیری دەکا هەوایەک لێ یان خۆیە شوە یەکسەر ئەمانەی. ڕەق شتێکی تر ئەڵێ من سەرما بردم دایم بەڵێ سەرما بەڵێ ڕاستە جا ئەو مەسەل ئەو مەسەلەیە ئەو کەسە کە هەیە بەلای ئێمە ئێمە لێرە مەسەن کلنیک کلنیکی ئێمە ڕێنماییەکەین چۆن بەرگری لەشی خۆی بەقوت کا بە شێوازێک ئێمە عادەتەن چیەکەین ئێمە بەرگری بەسەر خۆراکە یەکەم دوای ئەوە ڕێنماییەکەین شێوازی ژیانەکەی بگۆڕێ سێهەم مەسەلەی دەرزی ئاژنین و تە شێوازەکانی چارەسەری چینیە کە خواردنی ڕەوەکیە یان دەرمانی ڕەوەکیە لێرە دەرمانی ڕەوەکیمان نییە دەرمانی سروشتیمان نییە لە ئەوروپا لە هەموو دەرمانخانەیەک ئەچیت دەرمانی بەشی چینی تایە زانستی چینی تایە هەموو دەرمانخانەکان ئەتوانی بەو شێوازە ئیشکەیت ئەتوانی بە شێوازی سەردەمی ئیشکەیت ئێستا وای لێ هاتووە مەسەلەن لە چین تۆ چی بۆ خەستەخانەیەک نیوەی سەردەمە نیوەی زانستی چینیە کەواتە هەر کەسە و لەشی خۆی هەیە ئەو لەشەی کە ساردە مەسەن کە پیرە بیت بێگومان کە مناڵ گەرماکەی زیاترە لە لەشیا پێڵێن یانگ ئەو دوو هێزەیە کە لە لەشی ئینسانە ئەجا ئەو ئەبێت دەلبەڵ لە هاوسەنگی ئابێت کە لەشت گەرماکەی زیای کرد یان کەمی کرد لەشت تێگەچێت کەواتە تۆ چیەکەیت مەسن بۆ نمونە قەسەس هەست دەکەی قاچ ساردە دایمە دەست ساردە زوو سەرما دەبێت ناوسکە ساردە ئەبێت چی بکەیت ئەبێ ماوەی شش مانگ یان سێ مانگ بۆ شش مانگ لەژێر چاودێری زانستی چینییا بیت بە دەرزی ئاژنینە بە خۆراکە ئەو کەسە چۆن گەرم بکەیتەوە یانگی زیا بکەی یانگەکەی مادەی گەرماکەی پیاوە پیاوەکەی یان لەشی گەرماکەی زیا بکەیت بۆ ئەوەی بۆ زستان حازری کەیت اینجا ئێمە ڕێگامان زۆرە بۆ مەسەلەیە کەواتە وەکو تۆ وتت تایبەتمەندی هەر کەسە و لەشی خۆی هەیە. باشە با بینە سەر بابەتی زانستی چینی بەڵام لە ڕووی چارەسەریەکان بۆ منە چی دەکرێت سەرتا چی دەکرێت تۆ ئاماژەت بە مەرحەلەی جۆر بە جۆر کرد ئەمێ بزانم مەرحەلەکان چۆن جیاکراونەتەوە. بەڵێ وەکو پێم وتیت یەکێک یە بۆ لات لە ئەوروپا تەوان زۆر ئەتیادیە لێرە شتە نییە مەسەن کە یەکە سەرمایە بێ ئەچێ بۆ لای دکتۆری سەردەم دەرمانێکی هینی ئاتێ پەرستۆڵاڵێ بۆ سەرێشەکە بەڵام بیر لەوە ناکاتەوە کە ئەم میکرۆبە لە لەشا بێت چۆن دەریکەین خێرا تا زووە ئێستا لەوێ بۆ بە باو لە ئەوروپاش و لە هەموو دنیاە ئەڵێ کە سەرما دەبێ یەکەم جار کە لەش سەرما بێ خەبێ خێرا زوو عرق بکەیتەوە جا عرقکردنەوە ئێمە لە طب زانستی چینیە دەرمانمان زۆرە دەرمانەکان زۆر جیاوازن ئەیتێ بۆ یەک دوو ڕۆژ کە دەری کرد دوایەوە دەرمانەکەی بۆ گۆڕی اینجا مەرحەلەیشکەیە بۆی لەشی بەقوت کەیت ئەمجا دوای ئەوە چیەکەین ئێمە دەرزی ئاژین زۆر کاریگەرە بۆ مەسەلەیە بەڕاستی دەرزی ئاژنین چۆ بۆ بەرگریت بەقوە دەکات ئەو مەسەلەی وەی چیە بەقوە دەکات ئەو هێزت تێکاتەوە لە بۆ کەسێکش بەکارێت بڵێ بۆ هەموو کەسێکش بەکارێت کێشەنیە بۆ هەموو کەسێکە چۆ بەشێکە لە علاج تۆ بۆ بۆ حیوا بۆ ئاژەڵیش بەکارێنین لەوانە کەمە شتێکی غەریب بێ لای هاوڵاتی خۆمان یاخود کەم پەنای بۆ بەرن خەڵک زۆری زانێ ئێستا چونکە بەهۆی سۆشیال میدیاوە خەڵک چای کراوەتەوە. ئەوەتا هاوڵاتیانی خۆمان بەکاریەنن لە ڕووی ئەم چارەسەریانەوە؟ هەر منم تاکە کەسم کە لەم وڵاتە شێوازێکی زانستی ئەیکەین بەڵێ نەخۆش زۆر زۆرە زۆر خەڵک حەزی لێکا و زۆرشی پێ خۆشە ئەوەی کە یەت هەر یەتەوە یەک جار بێت یەتەوە بەردەوام چونکە بۆ ماوەیش کە وای لێ ئێتر بێ بە بەشێک لە زانستێکی لەگە سەردەمێکە بێکۆ ئیشەکەن یانی وای لێ بێ وای لێ بێت خۆی هەموو دنیا وای لێ هاتوو ئێستا ئەبێ وای لێ بێت وای لێ هاتووە لە دنیا لە جیهانی پێشکەوتووە وای لێ هاتوو ئێستا خەریکە تەواو تێکەڵە بێگەڵ پزیشکی سەردەمە بەیەکەوە ئیشەکەن بۆ چارەسەری نەخۆشیەکان. باشە وەکو ئاماژۆ پێکرد دکتۆر وتت ئەوەی کە هاوڵاتیەکی بۆ لام دوای دووبارە دیسان ئەگەڕێتەوە بۆ لای من باش ئیسفادەکەی ڕاستەوخۆیە بۆ نە لەوانەیە لە هەندێک بەشێک چارەسەرەکانی دیکەی خۆمان مدەیەکی پێ بچێت دوو ڕۆژ سێ ڕۆژ ئەو پەڕی هەفتەیەک بێ ئەو کات چاکە بێت و منەمێ باسێکی لەوی تریشمان بۆ بکەی ئەو چۆنە من خۆم بە پزیشکی سەردەمم یعنی من سی و چەند ساڵە هەر لەسەر پزیشکی سەردەمام بێهۆشکارم یعنی من ئیشی بێهۆشکاریەکەم بەڵام زانستەکەی خۆمان سەردەمەکەمان سەردەمی ئێستا لە بنەڕەتەوە ئیشی بۆ ناکات قەت ناتوانێت ڕەت هەر پینەپەڕۆیە یعنی من خۆم وەکو پزیشکێک قساکەم یعنی بە مەسولیشم لەو قسەیە هەر پینەپەڕۆیە پینەپەڕۆی سەرێشەکە دەکات پینەپەڕۆی لوتت بۆ وشکە کاتەوە بەڵام لە ناخەوە ئیشی بۆ ناکە لە ڕەگەوە زانستی چینی وانە زانستی چینی لە ڕەگەوە ئیشەکە کاتێوێت تۆزە خاوترە بابێ بەردەوام بی لەسەری ماوەیەکێوێت یەک جار و دوو جار نییە ئەبێ هەموو ژیانە بگۆڕین ئەبێ شێوازی ژیانە بگۆڕین شێوازی خۆراک بگۆڕی ئەبێ زانیاری کۆکەیتەوە تۆ چۆن لەگەڵ وزەی لەشتا ئیش دەکەیت ئەم وزەیە چییە ئەم لەشەی تۆ لە چی پێکاتوە زانستی سەردەم وانە وا سەیری لەش ناکە سەیرەکە هەر لوتەکە سەیرەکە ئەم لوتەیە نەخۆشە ناڵێ ئەم لەشە هەمووی بێکەوە بەسراوەتەوە لە زانستی چینیە هەموو لەش بێکەوە بەسراوە بێکەوە ئیشی بۆ کەیت بۆ ئەوەی هەموو لەش کە ئاڕازێ دروست دەبێت لە نۆکتە یان لە قشتە یان لە چاوتە بەسراوەتەوە بە هەموو ئۆرگانەکانی لەشتەوە بە ئیش بکەی بە هەموو ئۆرگانەکانی لەش باشە بۆ منە تاکێک. کاریگەری سەرمای تەواوەتی لەسەر جەستەی دروست بووە یەت بۆ لای ئێوە کە ئێوە وەکو پسپۆڕی زانستی چینی چارەسەری دەکەن مودەکەی چەندێکە تەنها گۆڕانکاریەکان ئاماژە بۆ کرد گۆڕانکاریکی تەواوەتی لە ژیانی دەبێت گۆڕانکاریەکان تەنها لە ڕووی خۆراک و شێوازی ژیانەوە چی دەبێت لەو تاکەدا؟ بەڵێ هەر کەسە و نەموت تایبەتمەندی خۆی هەیە هەر کەسە و شێواز لەش لەشی لەشی لەشێکی تایبەتی هەیە بەپێی ئەو لەشەیە بەپێی ئەو وزەی کە لە لەشیایەتی ئیشی بۆکەیت جا کە ئێمە ئەڵێم خۆراکەکانی بۆ گۆڕین بەپێی خۆیەتی کە دەرزی ئاژنینەکەی بۆکەین بەپێی ئەو لەشەی خۆیەتی ئەمانە گەرماکە دەرکەین ئەمانە سەرماکە دەرکەین ئەمانە وزەی بەقوتکەین ئەمانە بەرگری لەشی بەقوتکەین ئەمانە ئەو گەرمایە کە لەم ناوچەیە لاچێت ئەمانە لوتی بەر بێت بەو شێوازێکی بەڵام کاریگەرەکەی چۆنە هەندێک جار زۆر خێرایە بەپێی حاڵەتی و کەسەیە هەندێک جار پێچێت پێڵی دوو سێ ڕۆژیکە وەرەوە سێ ڕۆژیکە هەفتەیەکە وەرەوە کاریگەرەکەی ئەگەر ئازاری هەبێ ئەتوانی عینەن دقە ئەو ئازارەکەی بۆ لابێت بەڵام هەندێک کەس ئەڵێ ڕۆشت ئازارەکەم نەما هەندێک کەس ئەڵێ وەڵا ئازارەکەم پاش دوو ڕۆژ هاتەوە بەڵام بە شێوازێکێ چۆتە جێگایشکە ئیشی بۆکەی چکە بە پێی ئەو ڕێگاوبانی وزەیە کە لەشتایە ئەو ڕێگاوبانە نەیە کە جێگایەکی عزیەتی گەشت بێ گیرا بێت تۆ ئیشەکەی لەسەر ئەو ڕێگابانە ڕێگاوبانی وزەیە لە لەشە. باشە ئەمەوێت دکتۆر بەراورد کارێکمان بۆ بکەیت سەبارەت بە زانستی چینی زانستی سەردەمدا بەڵام بە گشتی ینی لە ڕووی چارەسەریەکانەوە بۆ تاکێک وەکو هەر دووبارەیەکە بەچوە لەسەر کاتەوە باسی ئەوەکەم ئەزان بەڵام ئەمێت بە کورتی بۆ نام بەراوردکارێکی تەواوەتی زانستی چینی سەری لەشی جستەی ئینسانەکە مرۆڤ ڕۆحە جەستە هەمووی بێکەوە بێکەوە بەسراوە یان یەک بارچەیە و هەمووی لەگەڵ وزەی دەرەوە بەسەم بۆ نمونە دەرەوە ڕتوبەتی هەیە شێ هەیە ڕەت تەڕە لەشی تۆش تەڕە بێ ئۆتۆماتیکیە یانی پێویست ناکە ئەبێ چی بکەی ئەبێ خۆراکانی کە ڕتوبە دروست دەکا شێ دروست دەکا نایە بیخۆی وەکو ماست و شیر و پەنیر و گەنم و ئانەیە بەسەم بۆ نمونە یان لیمۆ و پرتەقاڵەوانە کە سارد دەکاتەوە ڕتوبە دروست دەکا کەواتە تۆ بەسراوی بە دەرەوە فەرقەکەی ئەوەیە لە شازانی سەردەمە زۆر ناوبەسێتەوە بە گردونەوە تۆ جستەیەکیت ئەو جستەیە سیرەکە وەکو پارچە پارچە جێگایەکی نەخۆشە بێت پینەپەڕۆیەکی بۆکەی دەرمانێکیەتی بەپێی ئەو حاڵتە باشە زۆر زۆر ئەتیما دەکەن سەر خوێن CRP و نازام چی و چی ئەو شتانە نییە بەڵام زانست چینی وانە سەیری لەش دەکا سەیری نەبز دەکا سەیری زمان دەکا بەپێی ئینەکەیە ئەو شتانی کە ئەیبینێت بەپێی ئەوەیە پێ دەڵێتەوە حاڵەتەکەت چییە لە چ مەرحەلەیەکە مەرحەلەی سەرمایە مەرحەلەی گەرمایە مەرحەلەی بایە لە لەشتا جا بەراوردەکەی زۆر جیاوازە چکە تۆ بۆکو پێم وتی ئەمە لە بنەڕەتیەوە ئیشی بۆ ناکە زانستی سەردەم قەت زانستی سەردەم لە بنەڕەتیش تۆ با سەدەها ساڵ هەر زەخت شەکرەوە هەبێت و سەرما لە لەشتا بێ سەرت بێشێ سەرت یەشێ شەقیقەت هەیە یان ئەمە تەشەنوجی کردو ئەمە ئەمە سڕە یان ئەمە یەشێت یان گێژە بیت ناتوانن چارەسەری بۆ بکات بنەڕەتی چی بۆکە هەپی نەپەڕۆیە کە بۆکە بەڵام لە زانستی چینیە لە بنەڕەتیشی بۆکە گەشتبوونەکە نایاڵێت ئەو ئازارانەی کە لێرە نامێنێ پاش ماوەیە بەڕاستی ئەڕوات ئەو سڕبوونەیە کە هەیە ئەڕوات سەریەشەکەیە شەقیقەیە چزانم کە عزێت دەیە سووری مانگانەیە کە یەشێ یان ئیلتیهابی میزەڵانە لە زانستی ئێمە هەر ئەنتیبیاتیک داتی ئەنتیبیاتیش کە زۆر زۆر خراپە ئێمە لە زانستی چینی ئەنتیبیاتیک شتێکی بە شتێکی زۆر غەڵەت سەیرەکەین ئللا ئەبێ زۆر پێویست بێ و کەسە کە میکرۆبێکی زۆر بەقۆی تای بەعزێتی بە چکا ئێستا لە زانستی سەردەمیشا خەریکە دراساتی تازە ئەنتیبیاتیک بەکارهێنانی زۆر خەتەرە و هەموو بەشەریەت لەسەر عەرز لە خەتەرایە چکە بۆ بەرگری میکرۆبەکان زیای کردووە کە هەمومان لە خەتەراین ئێستا من خۆم لە چاودێری وردا ئیش دەکەم نەخۆشەکانمان هەیە بە ئەنتیبیۆتیکی تێ فایدە نییە کوژێت بۆ بەرگری زیا کردووە هەنی بەرگری میکرۆبەکان زیای کردووە ئەوە ئەنتیبیۆتیکین کەس هەست کەسێت تۆ سەرمایەکی بێ ئەنتیبیۆتیکی بێتێ خەتەرێکی زۆر گەورەیە ئەبێ بە پێی مەرحەلەکەیەتی بە پێی کاتەکەیەتی. بەڵێ زۆر سپاس بۆ دکتۆر ئامانج عەبدولکەریم مامۆستای زانکۆ پسپۆڕی زانستی چینی سپاس بۆ زانیاریەکان. سپاس بۆ میواناریە. وچانێک وەرەگرین و پاشان ئەگەڕێینەوە.